درامای گورگەکان درامای گورگەکان درامای کی تازەی کوردی دەبێت کە تۆڕی میدیای کورد ماکس لەگەڵ سام پرۆدەکشن بەرهەمی دەهێنێ و قۆناغەکانی وێنەگرتنی نزیک بووەتەوە لە کۆتایی ئەمڕۆ لەسەر سێتی وێنەگرتنی بەشێکی دراماکەین لەگەڵ دەرهێنەر و ئەکتەرانی دراماکە گفتوگۆکەین گورگەکان لە بارودۆخێکی زۆر ناخۆش و زۆر ناهەموارە کە کۆرۆنا ڕووی کردووەتە هەموو جیهان و ڤایرۆسێکی زۆر کوشتەندە ئێمە لەو کاتە ئاخەریکی کارکردنی لە گەرمای 45 دەرەجە بەڵام بە هەموو ئەو کارەساتانەوە بە هەموو ناخۆشیەکانەوە بە کەمی ئیمکانیەتەوە بەهۆی کۆرۆناوە هەر لە کوردستان کارکردنی سینەما کارکردنی دراما بە عام قورسە لەبەرەوەی هێشتا جیا نەکەوتووە نازانین هەموو بەعام ناوەی کە من بیزانم ئەو کەس نایزانێت کە سینەما منەزەمترین کارە لە دنیادا بەڵام بەداخەوە لە کوردستان کەس بەو نزمەی کە ئەبێ هەبێت ناڕواتە پێشەوە جگەلەوە کە کۆرۆناشی هاتووە دەسەر ئیشەکان زۆر بەرەو قورستر ڕۆشتووە زۆر قورسترە بەڵام بە هەموو ئەم شتانەوە گورگەکان ئەبێتە درامایەکی زۆر زۆر باش درامایەکە 10 ساڵی تریش لێ بدرێتەوە هەست نەکەی بڵێ ئەمە کۆنا درامایەکی زۆر پێشکەوتووە درامای قسەکەی قسەیەکی زۆر سەردەمیانەیە کە ئێستا ئەو مۆزوعانەی کە من لەم درامایە باسیەکەم ئێستا هەمووی وجودی هەیە ئێستا هەمووی ئەو گورگانەی کە من باسیەکەم ئێستا لەناو کۆمەلگا وجودیانە ئەو خەریکی کاروباری خۆیان و ئەو گورگانەی تریش کە دیفاعەکەن و نەیاڵە نەوان سەرکەوتوو ئەوانیش وجودیانەیە ئەوانیش خەریکی دیفاعکردنی خۆیان لە وەکو پرۆدەکشن کارکردنی لە دراما لە سینەمایە کارکردن لە کوردستان زۆر قورسە چۆن پرۆدەکشن ناتوانێت وەکو پێویست کارەکان ڕاپەڕێنێ ئەویش دەلیلی چێت دەلیلی ئەو بێنەزمیەیە کە هەیە لە کوردستان لە بواری سینەما و درامادا بێنەزمیەکی یەکجار زۆر هەیە کە قەدیش چاک ناکرێت قەت بە هیچ شێوە یەکجاک نابێت بەڵام بە هەموو ئەو شتانە و کەوتم شکر ئێمە کارێکی زۆر باشمان کردووە بە پشتی هەموو برادران بە پشتی هەموو ئەکتەرەکان و بە پشتی کورد ماکس لە هەمووی گرنگتر کۆمپانیای ئالین کە بوو بە ئسپۆنسەری سەرەکی ئەم ئیشە کارەکەش کاری سام پرۆدەکشنە بەرهەمێنانی سام پرۆدەکشنە ئێمەش هەموو هەوڵی خۆمان مانداوە کە کارێ بکەین شایانی ئەوەی ئازیز بێ زۆر سپاس بۆ کورد ماکس زۆر سپاس بۆ هەمووتان ڕۆڵی نەقیبێکی پۆلیسە لە کارکتەری هەڵگورد ئەم کارکتەرە بەردەوام بەدوای ئەو باندە مافیاییەوە ئەگەڕێتەوە بەردەوام لە هەوڵدانە بۆ دەستگیرکردنی ئەو باندە مافیاییە و دۆزینەوەی ئەو باندە مافیاییە و لە هەمان کاتە پەیوەندیمان هەیە لەگەڵ کۆمەڵێک لە برادرانی دیکەمان لە مخابرات بڵین بەڵام بە شێوازێک کە ئێمە بێئگاین ئەوە سینۆپسی کارەکەی نامەوێت زۆر بە تەفاسلی بڕۆمە ناوێ و باسی بکەم و سامپرۆ پرۆداکشن هەستاوە بە کارکردن لەم زنجیرەیە لەگەڵ کەناڵی کورد ماکسە پێم وایە زنجیرەیەکی جیاوازە بێت بۆ بینەری کورد و زنجیرەیەکی جیاوازە بێت لە ڕووی دەرهێنان و ئەکتینگ و تەنانەت دەرهێنان و سیناریۆشەوە بەڵام ئەم پرۆژەیەش وەکو زۆرێک لە پرۆژەکانی دیکە کۆمەڵێک کێشە و بەربەستی بۆ دروست بوو لەوانە ڤایرۆسی کۆرۆنا کەم نەبووە لە ڕێگری کردن لە سەرخستنی ئەم پرۆژەیە بەڵام خۆشبەختانە بە یاوەری ئەکتەران و دەرهێنەر و ستافی پشت کامێرا بەردەوام بوون لە وێنەگرتنی ئەم پرۆژەیە هەڵبەتە ماوەی نزیک دوو بۆ سێ مانگ ئێمە ئەم کارەمان ڕاگرت بەهۆی ئەم ڤایرۆسەوە بەڵام دوجار خۆشبەختانە دووبارە دەستکرایەوە بە وێنەگرتنی ئەم پرۆژەیە من هەدار ئەرگووشی ڕۆلی ئەفسەرێکی پۆلیس دەبینم لە درامای گورگەکان خۆشحاڵم وەکو یەکەم جار بەشداریکردن لە
کاری هنریه لگل مامستا مهریان شیری که براستی کسی که لیهاتوه خوشحال بوم که یکم تجربهی کار کردنم لگل او بو وکو ای خلق که بینه هموشتکان و آسانیه که دراما یک با آسانی درست کره سختی زوری تیا و ایشی زوری اوه و همو اوشتانی که پیویست بکره لدراما یک زور با آسانی بدست ما ناکون بوی سختی زیادره لکارکانی تر یوادارم او کاری ایکین لچاو آسی چاوروانی ایوه آبید و ایشالله با کاری کی زور جیواز کاری کی زور نایب دین خدمتان لمنسکن درامای گرگکان بمزوانا لسر کانالی کورد ماکس پخش دکریو ایماش به هیواین بدلی بینرانی کورد ماکس به